جگەر خوین و ئەڤین. ئەڤین تو شێرینا منی، شاهی و مزگینا منی، سۆرگول لەبەر بینا منی، بێتەمە کەنگی تێتەبات. سەیدات و رێزانێ منی، سەیدا و پێزانێ منی، هۆستا و هۆزانێ منی، پەیوەندتە وەک قەند و نەبات. جارێک وەرە با من ئەڤین، دامەی ژلێڤێن تەی شیرین، سەربەست بنۆشم ئەز بتین، بەلکی ڤەژینم پێ حەیات. خۆشزانبە یارا تەمە، دڵخواز و سۆزدارا تەمە، پشکا تەمە پارا تەمە، سۆربووم دی باغێن ڕۆژهەلات. بەختێ سپی من پشکە کەچ، ڕووهنگڤ و نڤشکە کەچ، پەرسوو ستوور و هشکە کەچ، ژێرە دڤێن کار و خەبات. سەرهشک نەبم نابم ئەڤین، لەجەمتە پڕ نابم شیرین، جەرگێتە ئەز ناکم بخوین، بێ من قەخۆش نابن جوات. سۆرگول دگەل خار و کەلەم، پەیدا دکن سەد دەرد و خەم، ما من تەنێ دی ئەو سەتەم، پێشی خۆشی داوی شەوات. ئەڤین شەوات و نووهتنە، سەد وەک جگەر خوین سۆهتنە، دەرمانێڤی دەردی تونە، هەردەم دەڤێتن کێفەرات.